لە event و چالاکی و بۆنەی تەکنەلۆژی. کۆمپانیا گەورەکان مانگی 9 دەقۆزنەوە بۆ ئەوی کە بەرهەمە نوێیەکانی خۆیان نمایش بکەن. سڵاوتان لەوێت و بەخێر بێنەوە بۆ ئەڵقەیەکی نوێی پرۆگرامی The Tech Show. من داوەرم، خۆشبەختم کەوا لە هەفتەی یەکەمی مانگی 9دا لە خزمەتتاندام بۆ ئەوەی کەوا بە یەکەوە بە خێرایی باسی پێشهاتەکانی تەکنەلۆژیای ئەم هەفتەیە بکەین کە چی بەڕێوەیە، پێشبینی چی بکەین، تێکەڵکردنی چەندین تەکنەلۆژیای جیاواز، ناسانی چەندین ئامێر و کەرەستە و بڵاوکردنەوەی بەرهەمی نوێ لە ناویشیاندا ئایفۆنی 15 ئەبێتە سەردێڕی بابەتەکانمان. لە ئەڵقەی ئەمجارەی پرۆگرامی The Tech Show کۆمەڵێک بڕگە و بابەت و سەیرکردنی application و unboxing و هەواڵەکان و چەندین شتی جیاوازمان بۆ داناون. وەکو هەمیشە دەمانەوێت بە زمانێکی کوردی سادە و ساکار و ئاسان ئاگادارتان بکەینەوە لە پێشهات و گۆڕانکارە تەکنەلۆژیەکان. لە ئەڵقەی ئەمجارەی پرۆگرامی The Tech Show لەگەڵمان بن. application ی ئێکس ئەوەی ڕاگەیاند کەوا پەیوەندیە تەلەفۆنی ڤیدیۆیەکان بۆ سەر application ەکەی زیاد دەکات. ئێکس کە پێشتر بە تویتەر ناسێنرابوو لە ئێستادا بە گۆڕانکاری زۆر جیاوازدا تێدەپەڕێ. هەموو هەفتەیەک ئیلۆن مەسک لەسەر تۆڕەکە پەیدا دەبێت و تویتێک دەکات و باسی گۆڕانکاریی نوێ دەکات، بەڵام لە نوێترین پێشهاتیدا ئاماژە بۆ دراوە کە پەیوەندیە ڤیدیۆیی و دەنگیەکان لەسەر پلاتفۆرمی ئێکس زیاد دەبێت. پێشتر تویتەر بەوە ناسرابوو کەوا تۆڕێکی کۆمەڵایەتی بوو تەنها پشتی بە زیاتر بابەتی پۆستکردن لە ڕێگەی text و نووسینەوە دەکرد، بەڵام زیادکردنی پەیوەندیە تەلەفۆنییەکان لە ڕێگەی ڤیدیۆ و لە ڕێگەی دەنگەوە وا دەکات کە application ەکە تا ڕادەیەکی زیاتر بەکارهێنەر ڕووی لێ بکات بۆ بەجێگەیاندنی پەیوەندی و پەیوەستیە دیجیتاڵیەکانی خۆی. ئەوەی کە چاوەڕێ دەکرێت، پێشبینی دەکرێت بە بەردەوامی چەندین تایبەتمەندی نوێ لەسەر ئەم تۆڕە زیاد دەکرێت، بەو پێی کەوا ئیلۆن مەسکی خاوەنی تۆڕەکە خەونی دروستکردنی super app ێکی هەیە. super app بریتییە لە چەمکێکی نوێ کە ئێستا دروست بووە بە شێوازێک کە هەموو ئەو پێداویستیانەی ئێمە ڕۆژانە دەمانەوێت لە یەک شوێندا بوونی هەبێت. بۆ نموونە پەیوەندیە تەلەفۆنیەکان، تۆڕە کۆمەڵایەتیەکان، داواکردنی خواردن، داواکردنی تەکسی، چەندین خزمەتگوزاری پارەدان و چەندینی دیکە هەمووی لە یەک application ا کۆ دەبێتەوە کە پێوترێت super app. ئێستاش ئێکس لەو ڕێگایەدایە بۆ ئەوەی ئەو super app ە بۆ یەکەم جار بۆ تەواوی مرۆڤایەتی دروست بکات. لە مانگی 7دا application ی ثرێدز لەلایەن کۆمپانیای مێتاوە ڕاگەیەنرا کە هاوتا و هاوشێوەیەکی تویتەری پێشوو بوو کە ئێستا بە ئێکس ناسراوە. لە سەرەتادا خەڵکێکی زۆر ڕوویان لە application ەکە کرد. لە ئێستادا ثرێدز لەبەر ئەوەی کەوا ڕێژەی بەکارهێنەرەکانی ڕۆژانە دادەبەسێت، کۆمپانیاکە بڕیاری داوە کەوا وەشانێکی کۆمپیوتەری بۆ ثرێدز بەردەست بخات. واتە پێشتر تەنها لە ڕێگەی application ەوە، mobile application ێکەوە کە لە ئەپ ستۆر یاخود گوگل پلی download دەکرد، بەڵام ئێستا لە ڕێگەی browser ی کۆمپیوتەریشەوە، واتە لە ڕێی کۆمپیوتەریشەوە ئەتوانی application ەکە بکەیتەوە. لە مانگی حەوتەوە لە سەرەتای دەستپێکردنی application ەکە بڕێکی زۆر لە خەڵکی ڕویان لە application ەکە کرد تا ئەو ڕادەی کە توانی تەنها لە هەفتەکانی یەکەمینیدا تا نزیکی 50 ملیۆن بەکارهێنەری چالاک لە خۆی کۆبکاتەوە کە ئەمەش ڕێکۆردێکی زۆر نوێ بوو. بەڵام ئەو بەکارهێنەرانە هەر زوو دەستیان کرد بە دابەزین و ئێستا خەڵکێکی کەمتر تۆڕەکە بەکاردێنێ. ئەمە لە کاتێکا ثرێدز نەک تەنها کێشەی کەمی بەکارهێنەر یاخود بڵێن کەمبوونەوەی بەکارهێنەری هەیە، لەلایەن کۆمپانیای ئێکسەوە بڕیار وایە کەوا سکاڵایەکی یاسایی دژ تۆمار بکرێت بەوەی کە زۆربەی تایبەتمەندییەکانی تویتەر کە پێشتر پێوترا تویتەر و ئێستا پێوترێ ئێکس لە خۆیدا دووبارەی کردەوە. بەراوردکردنی ڕێژەی بەکارهێنەران لەسەر هەردوو پلاتفۆرمەکە بە شێوازێک کە ئێستا بۆ ڕۆژانە نزیکەی 2.3 ملیۆن بەکارهێنەری چالاک لەسەر ثرێدز هەیە، لە کاتێکا بە نزیکەی 500 ملیۆن بەکارهێنەری چالاک لەسەر تۆڕی کۆمەڵایەتی ئێکس هەیە، کە ئەمەش بەراوردێکی زۆر گەورەیە بۆ ئەم دوو application ە. بەڵام وا دیارە کۆمپانیای مێتا نایەوێت دەست لە ثرێدز هەڵبگرێت و بەکاری بێنێ وەکو چەکێکی بەهێز بۆ کێبڕکێ پێکردنی گەورە کۆمپانیای ئێکس کە لەلایەن ئیلۆن مەسکەوە خاوەندارێتیە. لەم چەند ڕۆژەدا کۆمپانیای ئەپل لۆگۆیەکی بڵاو کردەوە تە لۆگۆیەکی نوێی کۆمپانیاکەی بڵاو کردەوە کە جیاواز بوو لە لۆگۆکانی پێشووتر و وشەی Wanderlust ی لەسەر نووسی بوو. ئەو ئەوانەی کە شەیدای بەرهەمەکانی کۆمپانیا ئەپڵ ڕاستەوخۆ زانیان لە مانگی نۆدا ئەپڵ بە بەردەوامی هەموو بەرهەم و داهێنانە نوێیەکانی خۆی نمایشەکات و Wanderlust لەگەڵ ئەم لۆگۆ نوێیە بریتە لە لۆگۆی نوێی event و بۆنەی تایبەت بە ناساندنی بەرهەمە نوێیەکانی کۆمپانیای ئەپڵ و کە دیارترین بەرهەمیان کە چاوێکی زۆری لەسەر و خەڵکێکی زۆر بە چاوەڕوانیەوە دەوێت بزانێت چی تێدا دەکرێت بریتە لە ئایفۆنی 15. بڕیار وایە کەوا دوانزەی مانگی نۆ ئەپڵ لە بۆنەیەکی فەرمی جیهانی گەورەدا ئایفۆنی 15 نمایش بکات. هێشتا دەرنەکەوتووە کە تایبەتمەندیەکانی چین. ئەوانەی کە باس ئەکرێن و پێشتر ئێمەش لە پرۆگرامی The Tech Show باسمان کردو تەنها بەشێکن لە ڕوومەر، واتە بەشێکن لە قسە و قسەڵۆک و وێنەی دزەپێکرا و زانیاری دزەپێکراو. بەڵام دوانزەی مانگی نۆ شەیدایانی ئەپڵ خۆیان ڕاستەوخۆ بەرهەمەکە دەبینن. بەڵام ئەوەی کە زۆر جێگەی سەرنجە لەم لۆگۆ نوێی ئەپڵدا سێ ڕەنگی جیاوازی نوێ بەکار هاتووە کە شەیدایانی ئەپڵ دەزانن ئەپڵ وەکو forecasting واتە وەکو پێشبینیەک وێنەی بڵین ڕەنگەکانی ئایفۆنی پانزەی تێدا نمایش کردووە کە سێ ڕەنگی نوێ پێشتر لە وەشانەکانی دیکەدا بوونیان نەبووە. بڕیار وایە کەوا ئایفۆنی 15، ئایفۆنی 15 Plus، ئایفۆنی 15 Pro، ئایفۆنی 15 Pro Max لە دوانزەی مانگی نۆدا ئەمساڵ نمایش بکرێت. دیارترین گۆڕانکاریەکان کە ئێمە پێی ئاشناین و تا ئێستا دەزانین و ئەپڵ خۆی ڕێگەیاندەوەیە کە پۆرتی Type-C بەکاردێت، واتە بارگاوی کردنەوەی Lightning ی کۆمپانیای ئەپڵ کۆتایی پێدێت کە 10 ساڵی ڕێک لەسەر مۆبایلەکانی ئەپڵ هەبوو، لەسەر ئایفۆن هەبوو. لە ئێستا پۆرتێکی نوێی بارگاویکردنەوە دێت و پێشبینی دەکرێت کەوا پرۆسێسەری A17 Bionic chip کە خێراترین پرۆسێسەرە لەسەر مۆبایلەکانی ئەپڵی وەشانی 15 بوونیان هەبێت. لەگەڵ زیاتر گەشەکردنی تەکنەلۆجیاکانی پەیوەست بە ژیری دەستکردەوە بەشێکی بەکارهێنان واتە application ێکی بوارەکەی ژیری دەستکرد بریتە لەوەی کە پێوترێت generative AI واتە generative artificial intelligence. بە کورتی ئەم بابەتە بریتە لەوەی کە تۆ داوا لە سیستمێکی کۆمپیوتەری ئەەکەی کە ناوەڕۆکێکی نووسراوت بۆ بنووسێ. واتە بۆ نمونە ئەتەوێت لەسەر مێژووی کوردستان شتێک بنووسی، تەنها ئەڵێی باسی مێژووی کوردستانم بۆ بکە لە نێوان ساڵانی 1900 تاکو 2000ەکان. ڕاستەوخۆ لە ڕێگەی ژیری دەستکردەوە، لە ڕێگەی ئەو هەموو داتایی کە لەسەر ئینتەرنێت هەیە، ئەم تەکنەلۆژیای دەست دەکات بە نووسینی ناوەڕۆکەکان بۆ تۆ. هەتاکو ئێستا تەکنەلۆژیاکانی هاوشێوەی ChatGPT و بینگ و بارد کە لەلایەن گوگڵەوە بارد گەشەی پێدراوە ئێستا لەم بوارەدا زۆر چالاکن و خەڵکی زۆر سوودیان لێ دەبینێ. بەڵام یەکێک لە کێشەکانی ئەوەیە کە تەنها ئەو داتایانە بە زمانی ئینگلیزی هەن و خەڵکی دەتوانن بە زمانی ئینگلیزی ناوەڕۆکی بەپێز بنووسن. بەڵام لە پرۆژەیەکدا لە شاری ئیمارات، بە تایبەتی تر لە شاری ئەبوزەبی، کۆمەڵێک گەشەپێدەر هەستاون بە دروستکردنی مۆدێلێکی نوێی ژیری دەستکرد کە بتوانێت شیکاری بۆ زمانی عەرەبی بکات، واتە هاوشێوەی دروستکردنی ناوەڕۆک بە ئینگلیزی. لە ئێستا بەدواوە بەکارهێنەران دەتوانن لە ڕێگەی ئەم سیستەمەوە بتوانن بە زمانی عەرەبیش ناوەڕۆک دروست بکەن. Language Models واتە مۆدێلەکانی کارکردنی ژیری دەستکرد لەسەر زمانەکان ئێستا گەشەیەکی زۆر دەکات. کۆمپانیای گوگڵیش وەکو پرۆژەیەکی سەرەتایی لە ڕێی گوگڵ ترانسلیتەوە زمانی کوردی زیاد کردووە بۆ زمانە جیهانیەکان. بەڵام ئەو حاڵەتێک کە ئێمە بتوانین ناوەڕۆکی بەپێز و بەهێز و واتادار لە ڕێگەی ژیری دەستکردەوە بنووسین لە زمانی کوردیدا هێشتا بەردەست نییە. ئەم جوڵانە بۆ زمانەکانی نزیک لە زمانی کوردی، واتە عەرەبی و ئینگلیزی و تورکی و چەندینی دیکە، بە تایبەتی تر عەرەبی و فارسی، وا دەکات کەوا پێویست بێ کە هەوڵی نوێ هەبێت بۆ ئەوی زمانی کوردیش language model ەکانی پێوەست بە ژیری دەستکردەوە زیاد بکرێت. ئەم دامەزرێنەرانە باس لەوە دەکەن کە لە ئێستا بەدواوە هاوشێوەی زمانی ئینگلیزی زمانی عەرەبیش دەتوانێت ناوەڕۆکی بەپێزی واتادار بنووسێت. هەروەکو چۆن لە هەواڵی پێشوودا باسمان لەوە کرد کە سیستەمی ژیری دەستکرد بەکاردەهێنێت بۆ دروستکردنی language model، واتە مۆدێلی زمانەوانی کە یارمەتی دەوڵەمەندکردنی زمانەکان بدات. جۆرێکی دیکە لە زمان هەیە کە ئەندازیارانی کۆمپیوتەر بەکاری دێنن، پێ وترێ programming language، واتە زمانەکانی programming. Programming بریتە لە کۆمەڵێک جۆر فەرمان کە لە شێوازی کۆددا دەنووسرێت و دەدرێت بە کۆمپیوتەرێکی دیاریکراو بۆی کارێکمان بۆ بکات. ئەم مۆدێلە نوێ کە ئێستا دروست دەکرێت لەلایەن کۆمپانیای مێتاوە پێی وترێت Code Llama. ئەم مۆدێلە یارمەتی ئەندازیارانی کۆمپیوتەر دەدات بۆ ئەوەی بتوانن باشتر و بێ هەڵەتر فەرمانی کۆمپیوتەری، واتە زمانی کۆمپیوتەر بنووسن. لە ئێستادا سیستەمەکە پشتگیری چەندین تەکنەلۆژیای هاوشێوەی سی شارپ و جاڤا و تایپسکریپت و باش و سی پلس پلس دەکات کە هەموو ئەمانە زمانی کۆمپیوتەرین، بەڵام هەروەکو هەموو سیستەمێکی تری ژیری دەستکرد هەتاوەکو بەکارهێنەران زیاتر بەکاری بێنن تواناکەی بەهێز دەبێت و دەتوانێت زمان و programming language ی جیاوازی تریش لە خۆی بگرێت. پێشتر هەر کۆمپانیایەک تەکنۆلۆژیایەکی پەیوەست بە خۆی گەشە پێدەدات تەنها خۆی، واتە ئامێرەکانی خۆی، ئەو بەرهەمانەی کە لان خۆیەوە دروست دەکرا ئەوان پشتگیری ئەو تەکنۆلۆژیان دەکرد. بەڵام ئێستا وا دیار لە ساڵی 2023ەوە تۆزێک گۆڕانکاری، واتە تۆزێک نەرمی لەوەدا هەیە کە کۆمپانیایەکی جیاواز خزمەتگوزاری و بابەت و ناوەڕۆکی کۆمپانیایەکی دیکە بەکاربێنێت. نمونەیەک هەیە بۆی باشتر لەمە تێبگەن بۆتان ڕووبکەمەوە. ئەلەکسا لەلایەن کۆمپانیای ئەمەزۆنەوە دروست دەکرێت، بریتیە لە سیستمێکی کۆمپیوتەری پشتبەستوو بە ژیری دەستکرد کە لە ڕێی دەنگەوە گفتوگۆ لەسەرەکات، بەڵام خودی سیستمەکە لەسەر ئامێرێک بە ناوی ئەلەکسا گۆ یان ئەمەزۆن گۆ کار دەکات، واتە لە دوو بەشە، بەشە software ەکەی لەگەڵ بەشە hardware ەکەی. و ئەم شێوەی خۆی دووبارە ئەکاتەوە بۆ گوگل ئەسیستانت و بۆ سیری و چەندین مەهرامی دیکە. بەڵام ئێستا ئەم هەفتەیە کۆمپانیای JBL ڕاگەیاند کە speaker ێکی نوێی دروست کردووە کە دەتوانێت لە هەمان کاتدا کار بە هەردوو سیستمی ئەلەکسا و گوگل ئەسیستانت بکات. ئەگەر لەم نمونەیە ورد بینەوە لەوە تێدەگەین کەوا ئەلەکسا، گوگل ئەسیستانت لەگەڵ JBL ئەم سیانە هەرسێکیان سێ کۆمپانیای سەربەخۆن، بەڵام هاوتا بە یەکتر لەسەر سیستمێکی دیاریکراو کار دەکەن. کۆمپانیای JBL گەشبینە بەوەی کە بتوانێت لە هەمان کاتدا هەردوو سیستمی گوگل ئەسیستانت و ئەلێکساش لەسەر speaker ە تایبەتەکەی خۆی کار پێ بکات. هەروەکو باسمان کرد ئەم جۆرە مۆدێلە لە کارکردنی هاوبەشی نێوان کۆمپانیاکان بۆ بەکارهێنانی خزمەتگوزاری یەکتر و ڕێگەدان بە دەستگەیشتن بە داتا و زانیارییەکانی یەکتر مۆدێلێکی نوێیە و پێشبینی دەکرێت لە داهاتووشدا نموونەی هاوشێوەی ئەمە وەکو هاوبەشیکردنی نێوان کۆمپانیا زەبەلاحەکان لە دنیای تەکنەلۆجیادا زیاتر ببینرێن. هەروەکو چەند بڕێکی زۆر لە خەڵکی ئارەزوومەندییەکی تایبەتیان بۆ مۆبایلی ئایفۆن و بەرهەمەکانی کۆمپانیا ئەپڵ هەیە، لەو لاشەوە گروپێک لە خەڵکی ئارەزوومەندییەکی زۆریان بۆ بەرهەمەکانی گوگڵ هەیە، واتە هاوشێوەی ئایفۆن زۆر حەزیان لە پیکسلە کە پیکسل یەکێکە لە مۆبایلە تایبەتەکانی کۆمپانیای گوگل. بڕیار وایە کە مانگی دەی ئەمساڵ گوگل بەرهەمی پیکسل 8 پیکسل 8 ڕابگەێنێت کە ئەمەش وای کردووە بڕێکی زۆر لە خەڵکی چاویان لەسەری بێ بۆ ئەوەی کە بتوانن ببینن بزانن ئاخۆ چ تایبەتمەندیەک لە خۆی دەگرێت. گوگل تاکە وەشان و یەکەمین جۆری مۆبایلی خۆی هەیە کە پێی ئەوترێ پێکسڵ، ئێستادا لە وەشانی هەشتەمدایە، بڕیار وایە وەکو باسمان کرد لە چواری مانگی دەی ئەمساڵا ڕایبگەینێت. هەتاکو ئێستا دیار نییە کەوا تایبەتمەندییە جیاوازەکانی چین، بەڵام بەپێی ئەو ڕومەر و قسە و قسەڵۆکانەی کە بیستراوە یەکێک لە گرنگترین و دیارترین تایبەتمەندییەکان کە پێشبینی دەکرێت لەسەری بێ ئەوەیە کە وایفای وەشانی حەوتی لەسەر بێت. لە ئێستادا سەرجەم مۆبایلەکان کە لە بازاڕدا هەن وایفای وەشانی شەشیان لەسەرە، بەڵام زیادکردنی وایفای وەشانی وایفای بۆ وەشانی حەوت وا دەکات توانای وەرگرتنی داتا لە مۆبایلەکەدا زیاد بێت، ئەمەش وا دەکات بە خێرایی ئەزموونی باشترکردنی دنیای ئینتەرنێت بۆ تۆ وەکو بەکارهێنەر خێراتر بێت. مۆبایلەکە وەکو هەمیشە. support و پشتگیری سیستەمی تایبەت بە گوگڵ دەکات کە بریتیە لە ئەندرۆید و بڕیار وایە کە لە کاتژمێر 10ی بەیانی ڕۆژی چواریدا ڕابگەیەنرێت و هاوتا بە ئایفۆن ئەویش بتوانێت تواناکانی خۆی لە دروستکردنی مۆبایلدا نمایش بکات. کۆمپانیای ئەپڵ و کۆمپانیای گوگڵ دوو کۆمپانیای زۆر دیار و گەورەی بواری تەکنەلۆجیان و بەردەوام بەرهەمەکانیان لە کێبڕکێکردنێکی زۆردایە. لە بڕگەی سەیرکردنی ئەپلیکەیشنەکاندا ئەم هەفتەیە بە یەکەوە سەیری دوو ئەپلیکەیشن دەکەین کە یارمەتی دەرمان ئەبێت لە کاتی گەشتکردندا. ئێستا لەوانەیە تۆ بچی بۆ شارێکی جیاواز یاخود بچین بۆ وڵاتێکی جیاواز کە ئەچیتەوێ زۆر شارەزانی یاخود ئەتەوێ وەکو گەشتیارێکی professional بتانی بزانی شوێنە تایبەتیە گەشتیاریەکانی ئەو شوێنە کوێ بۆ ئەوی سەردانی بکەیت. ڕەنگە هەمیشە نەگونجێ کەسێک لەگەڵ بێ هاوکاریت بکە. جا ئەمڕۆ سێ ئەپلیکەیشنەکەین. بۆ نمونە من لە شاری سلێمانیەوە چم بۆ شاری دهۆک یا ئەچم بۆ شاری هەولێر یاخود ئەچم بۆ وڵاتێکی تر، ئەمێ بزانم شوێنە گەشتیاریەکانی ئەو شوێنە چییە بۆ ئەوەی بتوانم سەردانیان بکەین. ئەپلیکەیشنەکەمان پێوترێ TripAdvisor، واتە ڕاوێژکاری گەشتکردن لەسەر هەردوو سیستمی واتە پلتفۆرمەکانی ئەندروید و iOS یش بەردەستە. من ئێستا لەسەر ئەندروید لە Play Store ا ئەنووسم TripAdvisor. TripAdvisor ئەپلیکەیشنێکە بەم لۆگۆ سەوز و ڕەشەوە کە شێوەی دوربینێکی هەیە و لە هەمان کاتا لە کونە پەپوویەکیش ئەچێ. ئەمە ئەتوان بۆ یا بیناسنەوە. ئەم TripAdvisor ە ئەو ئەپلیکەیشنێک کە یارمەتی دەدا باشتر بزانی سەردانی چ شوێنێ بکەیت. جا ئێستا من download م کردو تۆش ئەتوانێت خۆ download ی کەی. ئێستا ئەچمە ناو ئەپلیکەیشنەکە. هەر ڕاستەوخۆ کە ئەچمە ناو ئەپلیکەیشنەکە چەندین تایبەتمەندی مایەتێ. بۆ نمونە ئەتوانم ڕاستەخۆ بۆ ئوتێلەکان بگەڕم، ئەتوانم بۆ ڕێستۆرانتەکان بگەڕێم، ئەتوانم things to do، واتە بەگشتی من چی بکەم لەم شوێنی کە هەم. ئێستا من ئەوێرە داگرم. بۆ نمونە ئەمێ بزانم لە شاری هەولێر، ئەنووسم ئەربیل، ئەمێ بزانم لە شاری هەولێر چ شتێکی گەشتیاری هەیە بۆ ئەوەی کاتێک کە من سەردانی ئەم شارەکەم بتوانم سەردانی ئەو شوێنانە بکەم. ڕاستەخۆ لیستێکی دیاریکراو لە سەرجەم شوێنە گەشتیاریەکانم بۆ ئەهێنێ. نەک تەنها ئەوەش، ئەتوانم بچمە ناو ئەو لینکی تایبەت بەو شوێنەوە، لەسەری بخوێنمەوە بزانم خەڵکی چیان وتووە لەسەری و وێنەی زیاتریشی لێ ببینم. و لەوەش گرنگتر یارمەتی مادا کە بزانم ئەو شوێنانەی لەمەوە نزیکن ئەوانیش ببینم. ئەپلیکەیشنەکە لە ڕاستیدا زۆر ئاسانە بە بەکارهێنان. وەکو ئەبینن ئێستا قەڵای هەولێر یەکێکە لە بژاردە دیارەکان، 353 review هەیە، واتە 353 کەس لەسەریان قسەی کردو. ئەگەر پەنجە بنێم بە review ەکاندا ڕاستەوخۆ ئەتوانم بچم بیخوێنمەوە. بۆ نمونە کەسێک بە ناوی هاوکار شتێکی نووسیوە، ئەڵێ من چوم سەردانم کرد و بەو شێوەیە بوو. کەسێک بە ناوی مۆڤینگ سەردانی کردووە و باسی ئەزمموی خۆی کردووە. ئەمە یارمەتی ئەدات تۆش وەکو گەشتیارێک بزانی کە کاتەکانی خۆت بە شێوازێک ڕێک بخەی لەو شوێنەی کە قەرار وایە سەردانی بکەی چێژی لێ بینی. ئەمە باسمان کرد وەکو شوێنە گەشتیاریەکان و هۆتێلەکان، ڕێستۆرانتەکان، forum واتە کۆبوونەوەکان. بۆ نمونە بۆنەیەکی فەرمی هەیە، کۆنفرانسێک هەیە، سەمینارێک هەیە، هەموو ئەمانە لێرە بەردەستن و توانی هەژماری خۆت دروست بکەیت بۆ ئەوەی ئەو شوێنانەی سەردانیانەکەی تۆش وەکو خەڵکی تر بتانی rating یان بدەیت، واتە لە 1 تا 5 خاڵیان بدەیتێ بۆی خەڵکی هاوکاری خەڵکی تریش بیت و لەگەڵیشی ئەزمموی خەڵکی تر، چۆن خەڵکی تر ئەزمون دەنووسێت تۆش بتوانانی ئەزمموی خۆت بنووسیت و یارمەتی دەری تەواوی سیستمەکەبی. زۆر ئەپلیکەیشنێکی ئاسانەوە بەکارهێنان و زۆر بە سوودیشە لە کاتی گەشتکردندا. TripAdvisor دابەزێنە و هەر جارێک سەفەرت کرد بتوانە چێژێکی زۆر و زانیارێکی زۆر لەسەر ئەو شوێنە وەرگرە کە سەردانی دەکەیت. لە سەیرکردنی ئەپلیکەیشنی دووەمی تایبەت بە گەشتکردن لە بەرنامەی ئەڵقەی ئەمجارەی پرۆگرامی The Tech Show سەیری ئەپلیکەیشنی دەکەین بە یەکەوە کە ئەمیش هاوشێوەی TripAdvisor یارمەتی دەرچە بۆ ئەوەی کە بتوانانی پلانەکانی خۆت ڕێک بخەی لە کاتی گەشتکردندا. ئەپلیکەیشنەکە لە ڕاستیە بە ناوی Wanderlog ە کە ئێستا من ئەچمە سەر. لە بر سیستمی ئەندرۆید و iOS یش بەردەستە معنی operating system ی تایبەت بە خۆت بینوسی. لۆگۆیەکی background ەکەی سپیە، پاشان بە ڕەنگی پرتەقاڵی وەکو شێوەی پەپولەی هەیە. من دابمەزاندووە زیاتر لە 500 هزار جار ئەم application ە download کراوە و 4.7 star ی هەیە، واتە لە 5 خاڵی 4.7 وەرگرتووە. نیشانەوەی کە application ێکی زۆر سەرکەوتوو، زۆر زۆر کاریگەرە. ئێستا بە یەکەوە ئەیکەینەوە، من دام بەزانوە، تۆش دای بەزێن و ئەیکەینەوە. لە پاشەوەی کە کردمانەوە، داوای ئەوە کات کە sign up بکەین، واتە بە میکانیزمێک بچینە ژوورەوە. من لە ڕێگەی Gmail ەوە ئەچمە ژوورەوە، تۆش ئەتوانی فەیسبوک بەکاربێنی، توانی ئیمەیڵێکی جیاواز بەکاربێنی، بەڵام sign up with Google یەکێکە لە دیارترین ڕێگاکان و ئەمەوێت لە ڕێگەی گوگڵەوە بچمە ژوورەوە. لێرە ئەو هەژماری گوگڵە هەڵ ئەبژێرم کە ئەمەوێ پێی بڕۆمە ژوورەوە. کەمێک چاوەڕێکم تا زانیاریەکانم لە Gmail ەکەمەوە هێنێت. لەبەرەوەی ئەم application ە بۆ ناسراوە کە یارمەتی ئەدا پلانێکی تایبەت بە کاتەکانە دابنێ لە کاتی گەشتکردندا. ئێستا من چوومە ژوورەوە، لە ڕووکاری دەرەوە بڕێکی زۆر لە زانیاری ئەبینم و لە ڕێگەی ئەپلیکی GPS مۆبایلەکەشم application ەکە توانێت بزانێت location و شوێنەکەی خۆم کوێ. لە ئێستادا سلێمانی بۆ من هەڵبژاردووە، لیستێکی بۆ دروستکردن بە ناوی سلێمانی guide، واتە ئەو شوێنانی کە ئەتەوێت سەردانی بکەی لە ناو سلێمانی. ڕاستەوخۆ لیستەکە هاوشێوەی جەدوەلێک، هاوشێوەی خشتەیەک وایە بۆ دابەشکردنی کاتەکانی تۆ، بۆ نمونە لە چ ڕۆژێکدا سەردانی چ شوێنێک بکەیت. ئێستا گەر سەرنج بدەن، لە ڕۆژی یەکەم بەتاڵە. من ڕاستەخۆ ئەم زائیدە داگرم، ئەم کۆیە داگرم، واتە مێ شتێک زیاد کەم بۆ لیستەکەم. بۆ نمونە ئەڵێم place، واتە شوێنێکم بۆ زیاد کە. ئەلێرەیە بۆ نمونە ئەتوانی ناوی شوێنەکان بنووسی، بۆ ئەم نەسوورەکە یەکێکە لەوانە. ڕاستەوخۆ لەژێر ڕۆژی یەکەمە سەردانکردنی ئەم نەسوورەکەت بۆ زیاد ئەکا و نەک تەنها شوێنەکان، بەڵکو ئەتوانی گەشتەکانت، سەردانکردنی هۆتێلەکە، ئۆتۆمبیل بە کرێگرتن، یاخود پاس و شەمە نەفەر ئەگەر ئەو شاری بۆ تۆ بۆی ئەڕۆی، هەموو ئەمانە لێرە زیاد بکەی. بە کورتی ئەم application ە یارمەتی دەرتە بۆ ئەوەی کە خشتەیەک لە سەردانیەکانت دروست بکەیت لە کاتی سەفەرکردندا. وەک ئەزانین سەفەرکردن بارێکە کە سەرقاڵێکی زۆری هەیە، زۆربەی جار ڕێکنەبوونی کاتەکان وات لێکات دەرفەتی زۆر لە دەست خۆت بدەیت. بەڵام ئەم application یارمەتیت ئەداکەوە کاتێک سەردانی شارێک یاخود وڵاتێکی جیاواز و نوێ ئەەکەی، لە ڕێی ئەم application ەوە پێشوەختە زانیاری لەسەر شوێنەکان وەرئەگریت و پلانی سەردانەکەی خۆت هەمووی دائەڕێژیت، بۆ ئەوەی کاتێک سەردانی ئەو شوێنەت کرد بتانی بەرچاو ڕوونتر کاتەکانت لەو شوێنەدا بەسەربەری. Wanderlog یش هاوشێوەی TripAdvisor یەکێکە لەو application انی کە زۆر یارمەتی دەرت ئەبێ بۆی گەشتەکانت ڕێک بخات. ئەم دوو application ە پێویستن و زۆر یارمەتی دەرن بۆ هەر کەس ئەگەر بیەوێ گەشتێکی نوێ بۆ شارێکی نوێ بکات. دووبارە بەخێربێنەوە بۆ بڕگەی unboxing ی ئەم جارە پرۆگرامی The Tech Show. وەکو هەمیشە لە پرۆگرامی The Tech Show لە بڕگەی unboxing ا سەیری ئامێرێکی جیاوازەکەین، زۆربەی جار سەیری مۆبایلێک، لاپتۆپێک، کۆمپیوتەرێک، بەڵام ئەڵقەی ئەم جارەیە بڕیارماندا سەیری شتێکی جیاوازتر بکەین بەیەکەوە بۆ ئاشنا بین بەلایەنێکی دیکە یەکێک لە ئامێرە ئەلکترۆنیەکان کە لە بازاردا بەکارێت و خواستی لەسەرە، ئەویش بریتە لە headphone یاخود بڵێن speaker. ناوەکان جیاوازن، ئەگونجێ پێی بوترێ سەماعە، ئەیگونجێ پێی بوترێ بڵنگۆ، بەڵام ئەم ئامێرێک کە دەنگ بە شێوازێکی گەورە دەرەکەواتە ئەوە نییە کە تەنها کەسی بێت دەڕێی وەکو headset ێک یاخود شتێک بیبەسی بەخۆتەوە، بەڵکو بۆ دەنگێکی گشتیە دەرێت. ئەم سەماعە یاخود بڵێن ئەم مکەبەرەیە یاخود بڵێن ئەم speaker ە لەلایەن کۆمپانیای JBL ەوە دروست کراوە. حەزەکەم زانیارێکی بدەم کە JBL خۆی لە خۆیدا کۆمپانیایەکی ئەمریکیە و لەلایەن کۆمپانیای ئەپڵەوە کڕاوەتەوە، واتە کۆمپانیای ئەپڵ سێ کۆمپانیا هەیە کە ئامێرە دەنگیەکانی بۆ دروستەکەن، JBL، Beats لەگەڵ Bose. JBL یەکێکە لەوانەی کە نرخەکەی تاڕادەیەک نزمترە، بۆی خواستێکی زۆر زیاتری لەسەر لە بازارەکانی کوردستاندا. Bose لە هەمویان نرخەکەی زیاترە، پاشان Beats ناوەندیە، ئەمە نرخەکەی هەرزانترە، بۆی خەڵکێکی زۆر ڕوو لە کڕینەکات و quality ێکی زۆر زۆر باشی هەیە. ئەمەی بەردەستمان پێوترێ Flip 5. با بەیەکەوە بیکەینەوە سەیرێکی بکەین. وەکو هەمیشە یەکێک لە خۆشترین هەستەکان لە کاتی کڕینی ئامێرێکی نوێ ئەلکترۆنیا بریتە لە هەڵپچڕینەکەی، بۆی سیر بکەین بزانین چی تێیە. بەس پێشەوەی سەری ناوەڕۆکەکەی بکەین با هەندێک لەم لەسەر cover ەکەی زانیاریەکانی بخوێنینەوە. ئەمەی لەبەردەستمانایە warranty card ی خۆی لەگەڵ، واتە فەرمی کۆمپانیای JBL و تا 5 ساڵ زەمان و warranty کارکردنی هەیە. لە ڕێی شەحنەوە. ڕێی بارگاویکردنەوە کارەکات کە توانای بەرگەکردنی تا 12 کاتژمێر هەیە، واتە گەر چتە دەرەوە بۆ دەشت و دەرێک یاخود دەچیت بۆ گەشتێک بۆ سەیرانێک بۆ هەر جێگایەک تا 12 کاتژمێر توانای هەیە کە سوودت پێ بگەێنێت و لەگەڵ خۆت بیبیت و وەکو خێزان بەکاری بێنن. ئەم مۆدیلیان Flip 5 تایبەتمەندیەکی ناوازەی هەیە، ئەویش ئەوەیە کە ئەگەر سەیر cover ەکەشی بکەن لە ناو ئاودایە، واتە waterproof ە، واتە تەڕ نابێت، واتە بە تەڕبوون تێک ناچێت. جا ئەگەر تۆ بڕیارەدا هەفتەیەک بچی بۆ دوکان بۆ مەلەکردن، ئەتوانێت ئەمە لەگەڵ خۆشت بی، لە حاڵەتی تەڕبوونی دار خراپ نابێت، چونکە waterproof ە واتە دژە ئاوە. لەگەڵ ئەوەشدا تایبەتمەندی Party Boost ی هەیە. Party Boost تایبەتمەندیەکە بۆ بەتایبەت لە کاتی میوزیکدا جۆرێک لە دەنگێکی بەهێزی توندی هەیە کە بۆ کەسانی گوێ لە میوزیکەکەن، واتە ئەتوانین بڵین وەکو تایبەتمەندیەکەی پێوترێ bass، واتە bass ئەوەی پێوترێ bass ی پێوترێ. ئەمە جۆرێکە لە JBL کە گەشەی پێداوە لە ناو ئامێرەکانی JBL دا بوونیان هەیە و ئەمەش بەگشتی cover ەکەیەتی. ئەمە خودی JBL ەکەیە لە ناو cover ێکی چەپەدۆریایە کە branding ی JBL ی لەسرە. cover ەکەشی جوانە، توانی هەڵی بگری، واتە بە شازێک وەکو case ێک ئەتوانرێ بەکاربێنرێ بۆی زۆر پیس نەبێت و زیانی بەرنەکەوێت. ئەتوانی ئەمە هەر هەڵگری ئەگەر جێ ئەم JBL ت کڕی کاتێک کە کارت پێینەوە لێرەیە دایبنیتەوە هەڵی بگریت. شێوازی تەپەدۆری هەیە بەڵام زۆر زۆر جوان و professional ە cover ەکەی. ئەمەش خودی speaker ەکەمانە کە ئەتوانین ببینین لۆگۆی JBL لەسەر، بەڵام بەڕاستی بەراورد بە پاکەتەکەی تۆزێک بچووکتر، ینی تەسەور مەکرد کەمێک گەورەتر بێت لەمە، بەڵام دیارە ئەو cover و packaging ە وای کردووە کە خودی ئامێرەکە بچووکتر بێت. جار کاتێک کە لە بازار بینیت لەناو پاکەتەکەی ڕاستەخۆ بە قەبارەی پاکەتەکە تێمەکەوە، خودی بەرهەمەکە کەمێک قەبارەی بچووکترە. با سەیری port و button ەکانی بکەین. دوگمەی power ی on و off مان هەیە، دوگمەی چالاکردنی بلوتوسمان هەیە پێوترێ pairing button، واتە پەنجەی پیانەی ڕاستەوخۆ ئامادە ئەبێت بۆی ببەسرێتەوە بە ئامێرێکەوە. واتە ئەگەر من لە ڕێی مۆبایلەوە connect ی بکەم پەنجەی پیانم، پاشان لە ڕێی مۆبایلەکەەوە ئەیدۆزمەوە pair ی یەکەم و شوێنی بارگاویکردنەوەی Type-C مان هەیە کە کەیبڵەکەی خۆشی لەگەڵی بوو. و ئەمە تایبەتە بە JBL ئەم جۆرە branding ە کە لەسەر خودی جەستەی speaker ەکە button ەکانی play و pause مان هەیە، زیادکردن و کەمکردنەوەی دەنگ و پاشان لەگەڵ دروستکردنی loop یشە. Loop واتە شتێک دووبارە بکاتەوە خۆی لە خۆیدا. و لەبەر ئەوەی waterproof واتە دژە ئاوە، لە ڕاستیە توندیەک لە قەبارەی دەرەوەی هەست پێ ئەەکەی، واتە ئەگەر سەرنج بدەین بۆشایی زۆر کەم هەیە لە ڕوو لە ڕجەستەی JBL-ەوە لەبەر ئەوەی ڕێگری لە چوونە ژوورەوەی ئاوەکات. و branding و لۆگۆی تایبەت بە JBL-یش لێرە بوونی هەیە لەگەڵ ئەم پەتەشی کە پێ بەسراوە. بەگشتی سادەیە، ساکارە، لەبەرەوەی waterproof ە. Port و دەرچە و شوێنی memory card و شوێنی دەرهێنانی پاتری و هەموو ئەمانە لێرە نابینیت لەبەرەوەی waterproof ە. بە شێوازێکی زۆر کەپس دروستەکرێ، کەمترین ڕێگەدان بە بەکارهێنەر هەیە بۆ ئەوەی بتوانێت مامەڵە لەگەڵ speaker ەکەدا بکات، ئەویش بۆ ئەوەی کە هیچ دەرچەیەکی چوونە ژوورەوەی ئاو لەسەر ئامێرەکە نەبینرێت. ئەمەی بەیەکەوە سەیرمان کرد، سیرکردنی JBL Flip 5 بوو. ئەگەر بڕیارە دەیت کەوا speaker ێکی کەسی بکڕی، نرخێکی هەرزانی هەبێت، quality ئەپلی هەبێت، بتوانیت گەشتی پێ بکەیت بۆ دەرەوە لە کاتی تەڕبوونی شاتێک نەچێت، ئەم JBL Flip 5 بژاردەیەکی زۆر باشە بۆ کەسێک یاخود تا خێزانێک بتوانن سوودی لێ ببینن. لەگەڵ ئاسانی تێکەڵکردنی چەندین تەکنۆلۆژیای نوێ، چۆن Threads یەت بۆ سیستەمە application ەکان، چۆن پەیوەندیە تەلەفۆنی ڤیددیویەکان زیاد دەبێت لەسەر تویتەر، و چۆن ئەپل پلانی هەیە ئایفۆنی 15 لەم هەفتەیەدا ڕابگەێنێ و چەندین پێشهات و بابەت و گۆڕانکاری دیکە و سیرکردنی application و unboxing، هەموو ئەمانە بوو بە کۆی پرگاوەتەکانی ئەڵقەی ئەمجارەی پرۆگرامی The Tech Show. لەگەڵمان بێنەوە لە ئەڵلقەکانی داهاتووشدا بە بەردەوامی هەموو هەفتەیەک ئێمە ئیشمانەوەیە کە پێش هات و گۆڕانکاری تەکنۆلۆژیەکان بە جوانی تێبگەین و بە زمانێکی سادە و ساکار و ئاسان بۆ ئێوەی باس بکەین. هەتا ئەڵلقێکی دیکە بەخواتان ئەسپێرین، خواتان لەگەڵ.